سیمینارەکەی من دەربارەی screening ultrasound densitometry یە، کە تەکنیکێکە بەکاردێ بۆ دیاریکردنی density یاخود جۆری ئێسک لە ڕێگەی ultrasound دا. Introduction ەکەمان ئەو حاڵەتەیە، ئەو جۆرە ultrasound ە کە زیاتر بەکاردێ بۆ نەخۆشیەکانی osteoporosis، واتە پوکانەوەی ئێسک، کە نەخۆشیەکی ئێسکە پەیکەریە کە بە کەمی بارستایی ئێسک و هەروەها بڕبڕەی پشتی ورد architecture ی شانەکانی ئێسک ئەناسرێ، کە ئەمەش دەبێتە هۆی زیادبوونی ناسکی ئێسک. دا دەستنیشانکردنی ئەو حاڵەتە پێشوەختە مهمە بۆ ڕێگریکردن لە شکان. ئێمەش ultrasound densitometry بەکاردێنین کە ڕێگەیەکە non-invasive ە، واتە پێویستمان بە بڕینی جەستە نابێت بۆ دیاریکردنی، و هەروەها بێ radiation ە کە وەک ئامێرێک بەکاردێن بۆ screen کردنی ئێسک. ئەم ئامێرە ئەو کاتە بەکاردێ کە dual energy X-ray absorption تێیدا بەکارنایەت، چونکە cost ی زۆرە، بەهۆی cost ی زۆر یاخود ئینێرجی زۆر. Ultrasound densitometry چییە؟ ڕێگەیەکە frequency ەکی زۆری دەنگ بەکاردێن بۆ زانین یاخود خەمڵاندنی ئەستووری ئێسک، وەک X-ray نییە کە ionization بەکاردێنێ، بەڵکو دەنگێکی frequency بەرز بەکاردێنرێ بۆ هەڵسەنگاندنی quality ئێسکەکان. هەندێک parameter مان هەیە کەوا جۆری ultrasound ەکە یاخود ئێسکەکەمان بۆ دیاری دەکە، واتە باشی ultrasound ەکە ئامێرەکە لە هەمان کاتدا دەتوانێت جۆری ئێسکەکە دیاری بکە، باشە، خراپە، تێکچووە، تووشی پوکانەوە بووە. وەکو نمونە یەکە لەو parameter انە speed of sound کە خێرایی sound ەکە لە ئێسکدا دیاری دەکات. دووەم broadband ultrasound attenuation کە ئاماژە بەوە دەکات چەند bone واتە ئێسک absorb بووە، چەندێکیش scatter. هەتا ئەم parameter ە زیاتر بێ bone structure ەکەمان باشترە. سێم quantitative ultrasound index کۆمباتی، واتە کۆکەرەوەی هەردوو parameter ی broadband ultrasound attenuation و speed of sound تاکو وێنەیەکی باش بۆمان دابین بکات. Ultrasound ەکان چۆن کار دەکەن؟ یەکەم دانانی سەری transducer. Transducer چێ؟ Transducer بەشێکی ultrasound ە، هەم نێردەرە هەمیش وەرگرە. نێردەرە کە sound ی سەرو 20,000 ئەنێری بۆ tissue یان ئێسک. دوای ئەوەی sound ەکە بەر tissue ەکە یان ئێسکەکە کەوت، echoes دروست دەبێ کە بە reflective signal یش دەتوانین بناسێنین کە transducer ئەم وەردەگرێت. کەواتە transducer لەسەر ئەو بەشەی جەستە دادەنرێت کە دەمانەوێت کە شەپۆلی دەنگی بەرزی دەنێری. خێرایی مژینی کار لە density و structure ەکە bone دەکات. کاتێک کە wave ەکە interaction لەگەڵ bone ەکان دەکات، ئەگەر ئێسکەکە پتەو بێ یان بەهێز بێ، sound ەکە خێرا و attenuation ی کەمە، و ئەگەر ئێسکەکە weaker یاخود حاڵەتی osteopore بێت، ئەوە sound ەکە هێواش ئەڕوات و attenuation ی زۆرە. جا دوای ئەو interaction ە و دروستبوونی echoes، ئەوە transducer echo وەردەگرێ، echoes دەیگۆڕێ بۆ electrical signal و ئامێرەکەشمان داتای کات، داتاکان وەکو کات و هێز و تاریکی و ڕووناکی کە ئاماژەیە بۆ ئیکۆی بەهێز و لاواز، واتە بەهێزەکە بۆ ئێسکە، لاوازەکەش بۆ fluid ە. ئەم داتایانە دەگۆڕێ بۆ وێنەیەکی دوو dimension ی کە لەسەر screen ەکەدا دیارە. پرۆسەکە وەک دیارە بە نمونە هێناویەتەوە کە پاژنەی پێ لە نێوان دوو transducer دادەنرێ، پێوانەکردنی لە چەند خولەکێکدا ئەکرێت، بێ ئازار، خێرایە، پێویستی بە ئامادەکاری تایبەت نییە. Application ەکانی ئەم جۆرە ultrasound ە: یەکەم، هەڵسەنگاندنی مەترسی شکان. کە یارمەتی ناسینی ئەو تیشکانە ئەدات کە مەترسی شکانیان زۆرە. دووەم، چاودێریکردنی تەندروستی ئێسک، واتە دەتوانێت چاودێری گۆڕانکارییەکانی ئێسک بکات. Limitation ی ultrasound لە ئێسک، واتە ultrasound هەتا چ حاڵەتێک ئێمە دەتوانین بەکاری بێنین. یەکەمیان تایبەت بوون بە شوێن، واتە ڕەنگە ئەنجامی چڕی یاخود ئێسک چڕی ئێسکی شانەکان یاخود بڕبڕە پیشان نەدات. دووەم، وردبینی کەمە، واتە ناتوانێت وەکو X-ray، MRI جوانتر image مان بۆ دروست بکات و جوانتر حاڵەتەکان دیاری بکات. سێم، پێشبینیکردنی سنووردارە، واتە image ەکەمان زۆر جار پێویستی بە X-ray تاکو پشتڕاست بکرێتەوە کە ئایا وێنەیەکی ڕاست پێمان داوە یاخود نا. ئێمە لە دەرەنجامدا دەگەین بەوەی کە ultrasound کاریگەرییەکی باشی هەیە بۆ پشکنینی تەندروستی ئێسک، ڕۆڵێکی گرنگی هەیە لە osteoporosis، پوکانەوەی ئێسک، و کاتی X-ray مان و کاتی X-ray مان بەردەست نییە یاخود نابێ X-ray بەکاربێنی، ultrasound بەکاردەهێنرێت کە هەرچەندە ناتوانێت شوێنی X-ray پڕ بکاتەوە، بەڵام بەهۆی توانای گواستنەوە و سەلامەتی و کەمی تێچوو وا دەکات ببێتە ئامرازێکی بەنرخ لە بواری پزیشکیدا. ئەمەش reference ەکەمان کە یەکەمیان کتێبە و دووەم سێیەمیش journal ە. سپاس بۆ گوێگرتنتان بە هیوای.